جەخت لە بەردەوامی گفتوگۆ کاتەوە. جەنگی بەرامبەر گەندەڵی ڕاگەیاندووە. بانگەشا بۆ سەربەخۆی ئابوریەکات. جەنەرال مەزلووم کۆبانێ، فەرماندەی هێزەکانی سووریای دیموکرات هەسەدا باز لە دیارترین مەلەفەکانی ناو بەڕێوەبەری خۆسەری ڕۆژاوای کوردستانەکە. مەزلووم کۆبانی وەک لە میانی لێدوانێکی داوەتی ساڵی 2021 ساڵی گۆڕانکاری و بنیادنانەوە بێت بۆ ڕۆژاوای کوردستان. مەزلووم کۆبانێ دەڵێت دوای 7 ساڵ لە بنیادنانی 7 ناوچەی خۆبەڕێوەبەری لە سەردەمی جەنگدا ئێستا کاتی تێپەڕاندنی کەموکورتیەکانە، چونکە بەرگری کردن لە ناوچەکە تەنیا بە جەنگ نابێت، بەڵکو بە گەشە پێدانی خۆبەڕێوەبەریە بێت لە پێناو گەیشتن بە ئاستی چاوەڕوانکراو. هەروەها وتی دوای کۆنگرێکی گشتی بۆ ڕۆڵەکانی جەزیرە و فورات گۆڕانکاری زۆر بەسەر خۆبەڕێوەبەری ڕۆژاوای کوردستان دێت بەتایبەت لە ساڵی نوێ. بە پێی وتەی مەزلووم کۆبانێ، گۆڕانکاریەکان لە بەرنامەیەکی کار لە ساڵی نوێدا دەرەکەوێ و دوای گوێگرتن لە داواکاری و ڕەخنەکانی خەڵکی ناوچەکان دەست بە قۆناغێکی نوێیەکرێت کە ئەوەش جەنگە بێت بەرامبەر گەندەڵی و بەرژەوەندیە تاکە کەسیەکان. هەندێک ناوچەی ڕۆژاوای کوردستان و باکووری سووریا کە لە دەستی داعش ڕزگار کراون لە ئێستادا بێ ئیدارە ماونەتەوە و پێویستە بخرێنە چوارچێوەی ئیدارەکانی خۆبەڕێوەبەریەوە. کۆبانێ ئەمە بە ئەرێنی ناوە باو جەخە دەکاتەوە لە داهاتوودا بەرەو ئەوەش هەنگاونێن. هەر بەوتەی مەزلووم کوردەکان ئەتوانن چارەسەری ناکۆچیەکانی نێوانیان بکەن و دەژڵێت گفتوگۆکانی شاندی کوردی کوردی بەردەوامن کە ئێستا گەیشتوونەتە ڕوانینێکی هاوبەش، تەنیا چەند کێشەیەک هەن کە بە هەڵواسراوی ماونەتەوە. مەزلووم کۆبانێ ئەوە ژەڵێت دەستپێشخەری گفتوگۆی کوردی کوردی بە پشتیوانی ئەمریکا و فەرەنسا و ئیداری هەرێمی کوردستان ساز دراوە، لە ئێستادا بەردەوامی هەیە تا ئەگەین بە ڕێکەوتنی کۆتایی و گشتگیر. ئێستا ناوچەکانی ڕۆژاوای کوردستان بۆ بنیادنانی ئابوریەکی سەربەخۆ گەڕێن. بۆ ئەمەش فەرماندەی هێزەکانی سووریای دیموکرات داوا لە سەرمایەداران و خاوەنکاران لە تورکیا و هەرێمی کوردستان ئەکات بگەڕێنەوە و وەبەرهێنان لە ڕۆژاوای کوردستان بکەن و وەڵێت پێویستە خۆبژێوی ڕۆژاوا دابین بکەن.